ئەرێ پێم برێ مەلیک نەهاتەوە؟ بۆ دەگەڕێت کاکە، دەگەڕێت، دەگەڕێت. کاکە شتەکە هەیە تا ئێستا نەمگۆتیە. برێ چیە؟ ئەو کلیلە کلیلی شوقەیە. شوقە؟ شوقەی چێ؟ شوقەی چێ هەنار سەعدی؟ لەوانەیە هی ماڵان بیتن، لەوانەیە هی دوکانان بیتن. کورە چوزانم بابم ئەمە کلیلم دۆزیوەتەوە، چوزانم هی چییە؟ هەنار چی بە توی گۆ دە پێم برێ. کلیل ساز. ئەها بزانی، ئەها بزانی تابعەی من دەکا و سیقەی بە من نییە. کورە ئەوە چ خوشکە کردەیە؟ دری هەر پیسە، دری هەر پیسە. کورە بەسە دری پیس نییە سەعدی گیان. سەعدی ئەتوو لە سەفەر بووی یەعنی کو بە توو بڵێم؟ ئێ بە کێ بڵێم؟ چون بە کلیل سازم گوت. ئێ لۆ دەچی کاکە؟ کلیلەکەت ناو سەیارەی منە. تەلەفۆنت بکردبایە باشە. ئەمە دوینێ شەوێ تەلەفۆنم لەگەڵ تو کرد، لۆ باست نەکرد ها؟ لەبەر ئەوەی کە دەمەویست حزوری قسە بکەین. حزوری قسەی بکە؟ بەڵێ. لۆیە دەهام قەسابیت لە من بگەینی. ئەو کوڕەش هەر نەهاتەوە کاکە. دەڕۆم، دەڕۆم. دانیشە، دانیشە، دانیشە. وەڵا بزانم ئەو جێرە چێوە چوو کاکە. خەڵکی شەمەیە ئەشیام هینایە. ئێستا بە خۆی دێتەوە. لێم گەڕێ بابە، لێم گەڕێ، لێم زوو وەرەوە گەڕێ. سەعدی. لێم گەڕێ. ئەی هاوار، ئەی کاکە. هاوار. برێ. دەزانی چیە؟ برێ. من گومانم تەنیا لەوەیە سەعدی ژنەکی دیکەی هەیە. ئەی دەوازدەم وەزعی بینە وەڵا مێشکم تێک چوو یانی کابرا گەر ژنی دووەمی هەبی کلیلی لۆ لەگە خۆی ناباتن لۆ ناوساری بەجێ دێری بابا ئەو شتانە گومانیە نا کاکە، یانی ژنەکە. ئەوە دۆکەی دە جیرفانێ خۆی دەنێ خۆ. لۆ کاکە یانی ژنەکە لە ماڵ نیە سەعدی لە دەرکێ بدە دەرکێ لێ بکاتەوە؟ وەنیە نا وەنیە نا تو مێشکت بە غەڵەت دەکردیەوە. کورە کاکە من هەست پێ دەکەم لە ناخەوە هەست پێ دەکەم ژنەکی دیکەی کورە هەیە. هەستی چێ هەموو شێت کردی نەوازدە و هەستەی بینە. خوایە. چ بوو؟ ئێ چێ بوو؟ هەتا هەتای نیە ئەنگۆ شەرمەزارن. لۆ؟ قسەیان لۆ بکە مەلیک. دە قسەی بکە. ئی چێ بوو؟ ماندی بووم ئەدی بگەڕێم بێ بگەڕێم. ئێ ئی دە چێ قسەی بکە بوو؟ کوڕم. مام ئیمام جەلیلی بوو. زانی هی مام جەلیلی قوماش فرۆشی کاکە دوکانی لە خوارەیە. ئێ مام جەلیل دەگو دوو هەفتەیە لە دوو ئۆکری لێ دەگەڕێم. زانی گوتی کەس نما تێنەگەینیتن. ئەدی تەلەفزۆن ئیزاعە ئەدی لە دار و بەرد قەنات. کاکە لۆ کلیلی چیە خۆ کلیلی باقی نییە. کورە بابە کلیلی شوقەیە. کورە کاکێ بەرەگۆ زوعاتی کەلە. مام جەلیل کابرایەکە وەزعی باشە مێشکی مەشغوڵە ها. دەچێ کلیل سازی متابەعەم دەکەی بزانی ژنم هینایە ئەتوو نیە قەت نابیە بەشار دەهام قەساب. بڕۆ لای بڕۆ وەرە پێش سەعدی. دەهام قەساب. وەرە. نایەمە پێش. دە وەرە برا. بڕۆ لەبەر چاوم بزر بە بڕۆ. تت دەوێ. تۆقەی بکە. چیە؟ ئێستا واز لەوەی بینە. کورە لەوەتی بەبیرم دێت و بەس داوای لێبوردن دەکەی. کورە بەسە عەیبە قەفی سمێلت ئەوەندەیە بەجێ ئەو خوشکە نسیبەتەت دەکەی. کورە ئەوە نسیبەتە ئەوە حەف گەڕەکی تێک بەردایە بەس ئەمە دەزانم ئەوە کێیە. کاکە ئەوە خوشکمە لە لایەکی وەسیەتی بابم دەبی جێ بەجێ بکەم لە لایەکیش پێم لێ گۆرکەکەت کەنجی دەوێتن. کورە بەحەیاتی گۆرکی لە تو ناکەم. گۆرکی لە بێگانەی دەکرم لە تو ناکڕم. لەبەر چاوم بزر بە دەهەم قەساب. ئەرێ سەعدی بۆ وا دەکەی؟ ئەمنیش لە تۆم خۆش دەوێ بۆیە غیرە دەکەم و لێت دەپرسمەوە دەنا چیشم لەسەرتە؟ بەرێ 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 غیرە و ها. بڕۆ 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 گۆرکم ناوێ جارەشکە بڕۆ دەی بڕۆ. کچە بڕۆ لەبەر چاوم بزر بە. بۆ پێشم کۆ دێ هەموو جاری وە لە من دەکەی ئەوە گۆرکەکەشم لە قیش چوو. کورە بڕۆ بینە سینەمام عالەم تەماشامان دەکا بڕۆ بڕۆ دەی. وەرە پێش. ئەی ئافەرین. سەبر سەبر وا دەبیە بەشەر. ئەمنت ڕزگار کرد ئەمنیش نییە هەرچت بوێ پێشکەشت دەکەم. پێم بلێ چت دەوێتن. وەڵای معاشەکەم بزت کەم. کوری کوڕ معاش چییە؟ زانی ئەتۆ حەزت لە چییە؟ ژنت لۆ دێنم ژن. تەواو؟ تەواو ژن ژن. هەموو جارێ نییە خوا یارمەتی بدا. ئافەرین لە بۆ تو. تەواو وەستا سەعدی. تەواو. تەواو. ئەوها ڕزگارم بکە. هەرچی گۆت بەجێ بکە باشە؟ لە خزمەتم وەستا. زۆر باشە. وەستا یەک دەقە ئەوە بەس یەک شتم ئیشم هەبوو. دەی فەرموو. ئەرێ وەستا سەعدی ئەوە مەوزوعی ئەو کلیک ئەو کلیلەی چ بوو؟ کورە کوڕم کورە کوڕم نەمگۆت لە شتان مەکۆڵەوە باسی ئەو شتانە مەکە باشە؟ تەواو وەستا سەعدی. ئەو شتانەی کە پێت دەرێم لەو کەس نەگێڕیەوە باشە؟ کەس نازانێ. بێدەنگ بە تەواو. ناهێڵم کەس بزانێ. تەواو تەواو تەواو. تەواو وەستا سەعدی. تەواو. دانیشە دانیشە. ئێ. کاک قارەمان کووی؟ باشی ئەحواڵت سەحەتت؟ کاکە ئەو ماوەیە هەندەک ئیشم هەیە ئا ئا بەڕۆژ کەم دێمە ئێرە ئەو ماوەیە گۆتم ئاگا لە مەلیکۆکەی بیت باشە؟ دەی باشە مەمنونم مەمنونم خواحافیز خواحافیز. وەستا سەعدی؟ ها. خێرە ئەو جارە سەفەری چەندر دەکەی؟ کورە کوڕم سەفەری چ و حالی چ؟ کورە نارم وەدە پرسیار مەکە بێ عەقڵ ئەرێ وەڵا وەرە ئاگا لە دوکانەکەی بێ. باشە وەستا سەعدی باشە باش باش. ئەو شتانەی کە باس دەکەم لێ نەکۆڵیەوە باشە کوڕم ئاگا لە دوکانێ بێ باشە دەی دەی خواحافیز هیچت پێ ناوێ؟ مەمنون وەستا سەعدی. حەیرانی دەبم وەرە ماچەشکەشم دێ. قوربانی و زەردەخەنەی بم ئولو نیە 24 سەعات هەر زەردەخەنەکە لەسەر لیویە. الله يرزقك هو خواتك ئەدی ئەدی قوربانت دەم دەی خواحافیز. ساقم وەستا سەعدی ئەجیب.